حزکه دا داستانه کې امبریراتان بو باسکه من بریرې خاتو عائشه خوې کړې و جاريې بو له نو مدینه منووره اخوې عمر دکې مردکې شعبد بو بو عائلې کې انصاری ایش یانه کړت اهلي مدینه بو عائله انصاریه کوتيان اگر مبلغ پهره من بو بيني نو اوخې یې یمته آزاد کې و زور هاتو سوی مال خاتو عائشه یې کړ جرجر بکری ایش بو اوانه کړ خاات و عش زۆر لەێ رازی بوو پێغەمەری خواستل الله و عليه وسلم فەرمیکەەی رازی بۆ چی ناییکڕیتەوە ئاگەربیکریتۆ تۆبیتە گەورەی ئەو و ئەتانی ئیسادی لێ بکەیت خاات و ئایشە کەفاالەتی پارەکە کرد و کڕیەوە لای خۆی بوو نزیکی خۆی بوو دوای ئەمەسەر داستانی ژیاناممەی ئەمە ئافرە بەڵام حزەکەم لێرا پێتان بڵێن پێغەمەری خواستل الله و عليهلی وسلم بەلیرە بانگەکە ئە فەرمی گیانی شیرێننم. نات مسرورة كاري، شو خد بابا باش زاني، بلام زور نزكي له خير زان ما هو، له مشتكانة أم حزقكم أن بابا بزاني مقصي توشة، راض قوي يعني أنا مشتكانم حتى على هندس الشرواء فرمة عليكم ربي طالب أوان لو شوئنا يا يعني. شاوي لي سورة كنا بوينه وكملوا بدر خاطري بيا ما صلّم قصب قاره، شتاق بشارة توا، بلام خاطو بريرة فرمي أي بقمة ريحوا صلى الله عليه وسلم. والله جگل باك دا وینیو عفت هیچ ترم داكي دای کی والله اشتاق بچای خوم نم بینی بیر نایلم و شایات یدم که ام افر تا پاکو جگ بوختانی شی الله عليه وسلم لما دروا برقاب عمر كل خطابة قات أفرمي أي عمر شرم ملمكه حزه قصي ايوه منيش جوشت خينم بيسن بد رماي ايوه هي ني اسمان بومن وساوه رايتو تشي سرم بابته فاروق اسلام كسعاق لكاي اسلام افرم اي بيغمر خواص الله وسلم من يكبر ستار لتو اكام خاتو عائشه ككتي ابو بكر الصديقه لما ربرينيو خێزانداریا کە بۆ بە خێزانین تۆداکی ئمانداران بەڕای خۆت بوو یاخوای پروەردگار ئەمرری پێ کردی و وهی لە پشتیان بابەتەوەبوو فەروین وەڵا وەحی ئاسمانبوو فەرمون دە معکوولە وحی ئاسمان خواگییان ئافرەتێک بۆ تو هەڵ بژێرێت ئەو ئافرتە دوجار پاکداوێن نەبێت لەبەرەوە پەلە مەکەوەڕێەکە چاوەڕێ بکە دڵنیا بە خواگییان ئەم بابەتە مەلفەکەت ئاسمان یک لا ئەکاتەوە قێ بەڕاستی قسەیەکی زۆر بەێز بۆی کاتێکگە ئەگەری بن بەز لە شتەکانە توخواشتەکانی خۆتان بەنددەست خوا گیان بە تابێت لە ڕەمەزانە ئینسانی ئماندار ڕوحی زۆر باڵەکە زۆر لە ئاسمان نزیگە بێتەوە. دە ڕەمەزانە ئەم موسیب بەە گەورێ ڕووبڕوی پێغمەری خواب بێتەوە و ل الله عليهڵی ووسلم ڕوبڕۆی دایکی ئماداری پاکداوێنە بێتەوە لەبەرو خشکی بەڕێزم د لە دڵەی لە سەردەمێکی پوچگەرایی ئاژیت. ڕڕوم تۆمەتانە بیتەوە هەرگێز کەس نەێنی. ئیمانداری ئازیس تۆش لە بەهشتا ناژی لە دنیا ئاژیت ڕوبڕوویەم کۆسمانە بیتەوە لە تۆ خۆشی وترپ پێەمەی خیسەلله لەێ وسلمم. یەک مانگە ڕەق تۆمەتی شەرف و نامۆسییان بۆ دروست کردوە هیچ شتێکی پێناکرێت.